ئای شیلان مەشکەی دەژێنێ و شادان دەچێتە کانی، شیرن چوویتە بەر بێرێ، شانەس چوویتە بەر نانی، شەو بۆ ئاستەن لە خەوێ، چای تێکەل لە چالانی، ئەگەر بابت ئاغایە، دێمە لای بە سەپانی، ئەفزاڵی خزمەت دەکەم بە شوانی و بە گاوانی، چی بکەم قەولم ناداتێ، ئەو شۆکە بچمە ژوانی، هەتا بەری بەیانیان دەمژم سەری کوڵمانی. دەچمە شاری هەولێرێ چیم هەبێ لە ژیرفانی، بۆی دێنم خەنە وەسمەم لەگەڵ کل و کلدانی، وارە و خەنە و کەو بازن لەگەڵ مۆری و مەرجانی، نازنان لە بەریکا شیلان بێ بێتەکانی، بێ بەڵا بێ زانم ماز دەکەم چاوەکانی، پایەدار بێ خوایە کاکانە بەریتانی، بەریتانیم بۆ شار من بەسڵامەتێ ئالانی، ڕەوەندێ مەکاری دوور درێژ و تولانی، مەردەمەندۆ دزەیی خۆم دەکەم بە قوربانی، خوا لە بەندەی نەستێنێ ئازادی مام عوسمانی، لەگەڵ کاک سەرباز دەیڵم شانم داوە وەشانی، بابیلا و زەڕبەی لێدەم ئەمنیش دەیڵم گۆرانی، بۆ مشیر تاقانەی ئوستازی ئوستازانی، ئەو سازەی چەند لێ جوانە دەستامەتێ گۆرانی. ئەی وەک پەروانەی دەوریشم پەڕ و باڵم شکاوە، دڵم پڕ بووە لە خەم جێی عیشقی تۆ نەماوە، دەبڕۆ دەستم لێ بەردە چت دەمنی هەژار ماوە، کەوتوومە داوی زوڵفت دەجاتم دەن لەو داوە، بۆ ژانا بریتانی بۆی دەڵێم بەو دوو چاوە، بە یادی هانای براتە لێرە نێوی نووسراوە، بۆ ئالان بریتانی هەتا قەلبەندم ماوە، بۆ ڕەزا بریتانی بۆ ڕەزا بریتانی بەقە دنیایە پیاوە، بۆ ڕەوەندێ مەکاری بۆ ڕەوەندێ مەکاری لەو تاریخەی بەو لاوە، پایەدار بێ کاک مەندۆ بۆی دەڵێم مە بەو چاوە، لەگەڵ کاک ئامان زێڵێم شار و بەند و هۆنراوە، بە شانم کەسری نایە دەربێنم مەو دوو چاوە. ئای شێت و دێوانەم دەکەی کە دەتبینم ڕووبەڕوو، دڵدارم خۆشەویستم تازە هەڵناکەم بێت و هێندەی بەدوای تۆ کەوم لێم گشتێ ڕەنجی مردوو، ئەتۆش بەزەیت نایێ بەمنی غەمبار و ماندوو، ئەرامن و ئەتوو ماینەم عاشقان پێک شاد بوون هەموو، شەرتە دێمە خواز بێنیت تەنیا لوتفێ بفەرموو، دەترسێم لەوەی داکت بە زۆری بتدابەش و بۆ ئاسمان لێ ناهێنن بەدکار و خەڵکی بەدخوو، چاوجوان بۆ خۆت دەزانی سیم بەسەرات لەسەر دوو، توانم نەوا ئەوەنەی لە دوات بکەمە هاتوچوو، ئالام بەریتانی کوڕی تاریخ و مێژوو، ڕەزا بەریتانی دەڵێ ئەمنی لەبیر چوو، هەر پایەدار بێ هانە شانازی دەکەم بە تو، بۆ بێ لافی باوی لێڵ سەرکەوتوو بێ سەرکەوتوو. ئەی بۆ هەست بە دڵم ناکەی جێ نادەی بە لێدانی، شەوێ بە دڵ غەیارم دەم کێشا بە شیمانی، ئەگەر خەونم پێوە دیت ئەگەر خەونم پێوە دیت جا بە نازدار عەیرانی، لێف و دۆشەک وەڵڵا لاکردبوو بەتانی، گەر لەو خەوەی ڕاپەڕیم گەر لەو خەوەی ڕاپەڕیم دەت لەعنەت لە شەیتانی، تا بەیانی وەڵڵایی بە فرمێسکی چاوانی، هەرازی لە بۆی گریا لە بۆی گریا وەڵڵایی هەتاکو جا بەیانی، پایەدار بێ کاک زانا لێم نەمرێ بریتانی، لە خدمەت کاکانایدام خۆشەویستی زۆرانی، پایەدار بێ کاک ڕەزا سەد سڵاو لە ئالانی، ئەو دێمە کاریە خۆش بێ بە خۆی و برایەکانی، پایەدار بێ کاک ڕەوەند. پایەدار بێ کاک ڕەوەند، دەیڵێم بەستە و گۆرانی، دووبارە بۆ کاک زانای، ماچ دەکەم چاوەکانی، لە خدمەتی دامە، دەیڵێم بەندە و گۆرانی، پایەدار بێ کاک مەندۆ، جێی قەدری نەزانی، لە خدمەت ڕەوەندی دام، دەیڵێم بەستە و گۆرانی، پایەدار بێنە ناڵێ، ماچ دەکەم چاوەکانی، با بەندەکان درێژ نەبی، ئەوها خۆشە گۆرانی. ئای زەمانەکەی گۆڕایە ئاخ لە دەست خەڵکی ئەوڕۆ، زەمانەکەی گۆڕایە ئاخ لە دەست خەڵکی ئەوڕۆ، لە ماڵی خۆت دانیشتووی دڵت تەنگە سەر بەخۆ، لە دەست زەمانەی ئێستا دەسووتێم وەک ژیرەمۆ، بمزانی بە ئاوایە قەت گۆرانیم نەدەگۆ، ئێستا کۆت و زنجیرم دانیشتوم دەستەوەژنۆ، گەر هونەرمەند نەبوایەم باڵم دەگرت وەک هەڵۆ، بەخوای نە کچی جوان و نە گرسەی زەین و ئیمۆ، نە نەشەی تڕاماڵی نە سۆمەدری نە سیمۆ، نە جغارەی جامەکە و نە کریستاڵ و نە دیسکۆ، نە گەڕان و سوڕان و نە کافتریا و گازینۆ، نە ئارەق و نە شیڤاس، نە بلاک جاک و ئۆزۆ، نە دەمانچەی چاردەخۆر، نە کلاشینکۆفی سیخۆ، نە تاریق و نە کڵۆک، نە ئێم فۆڕ و نە ناتۆ، نە سەیارەی بی ئێم و نە مۆستانگ و کامارۆ، هیچیان وەفایان نییە هەر درۆیە و هەر درۆ، زەعنە بە لاشاوە خوایە بۆی دەکەم ڕۆڕۆ، ئەمن زانم خۆش دەوێ هێن مەردە بۆ تا هەڵۆ، بۆ هۆگر زیرەژیا بۆ کوڕی شایی بەخۆ، شاد بێ میران مامەندی ئەو بەندەی دەڵێم بۆ تۆ، کاک یوسفی کالێنزا پایەدار بێ خوایە چاو دەبڕمە چاوی تۆ، لەگەڵ سەرباز خەرازیم شانازی دەکەم بە تۆ. ئای دەبم بە کۆڕی هونەر لە هەولێر و کەرکوکان، پێم نەت گۆرانیان دەڵێم لە مەجلیس و لە بوکان، باڵم لەوەی کەمتر بێ با زۆرم لێ بکەن چونکان، چون بەدبەخت و فەقیرم پێم دەڵێن کوڕی جوولەکان، لە نانەوەی سوورچیانم ناترسێم لە زندووکان، سەد ماشەڵڵا بێلوت بی گەر بردمە بژاری نۆکان، دوێنێ بەسی ڕۆیشتی ڕۆیش بۆ بەڵاڵوکان، بابانی با بشێوێ لێم مەنێ چاپەڵوکان، تازە قسەت لەگەڵ ناکەم حیسابم کەی وەک چووکان، پایەدار بێ کاک زانا ئەوە کەتمە سەر بەندان، پایەدار بێ کاک زانا سڵاو لە کوڕی مەردان، لەگەڵ کاک ئاماز دێڵێ بۆتە مامۆستای بەندە. ئای دوێنێ دانی ئێوارێ چەند جوان دەهاتمە خوارێ، قەول و قەرارم وابوو گەر بچمە خزمەت یارێ، لەسەر قەول و قەرار سەعات چاری هێوارێ، ئێوەش دەچوومە خوارێ دایکی دیار بوو لە مارێ، پاشە و پاش کشامەوە زاکتم با بمێنێ جارێ، ئەم وەختە مەراڵ گرتوون تا دەگەمە بەهارێ، خۆ من هیچم نەگوتێ چۆتە سەر کەلێدارێ، من لە سێ تاقی سەرێ ئەو لە سێ تاقی خوارێ، هەر کەس قسەی لە من کرد خوایە بەردی لێ بارێ، فرمێسکم دێتە خوارێ وەک بارانێ بەهارێ، لە شیر بەر لە شەی لێدا بەند لە زارم دەبارێ، لەگەڵ کاک سەرباز دەیڵێم بە بەندان دێمە خوارێ، زانا بە لاشاوە زەفتی کەن لە نەوارێ، لێرە جوانی بۆ دەڵێم یادگاری بێ لۆ مارێ.